شوێنی ماڵەکەی دادە نەرمینە بەداخەوە ڕۆحی شاد بێ بەم شاخەوەیە چۆڵ و هۆڵە مع العلم ئەبوایسە خاوەنی کۆشک و ڤێلایەک بۆیە لە ناو شار و نەهاتینایە بۆ ئەم دەشت و شاخ و دڕکە بەداخەوە ئەوە سەلمێنێک کە پەڕاوێز خراوە وڵی بەداخەوە ئەستێرەیەکی گەشت بەجێ هێشتین بەداخەوە جێگەی پڕ نابێتەوە بەداخەوە با ئێمە پێش مردنەکەی ئێرە پڕ بایە لە خەڵک و جمەی باتە پڕ بایە لە هونەرمەندان نازانم سەبەبەکەی چییە بەڵام مردن لە ڕێ هەموومانە ئینشەڵا پرسەی کۆچکردوویەکی کەمان ئەستێرەیەکی کاوە بە چۆڵی نەبینین. وەڵایی وابزانم ئەو سەڕەتانی مێشکی هەبوو ئەگەر هەڵە نەبم بەڵام خۆت دەزانی ئەو نەخۆشیە تەشەناکە ئەگەر ڕێگری لێ نەکەی بەڵام ئیتر قەدەریش لای خوای گەورەی لە ڕێ هەموومانایە مردن دەسەڵات نییە من خۆم نەخێر نەهاتم چونکە بەهۆی خوێندنەوە نەمەتوانی بێم لەبەرئەوەی من ئێوارانم خوێند بەڵام زوربەی بۆ نمونە کاک نیاز نوری وەکو سەندیکای هونەرمەندان خۆیان سەردانیان کردووە و بەڵام ئەوەی لە دەسەڵاتی ئێمە هەبوو بیکەینەوە بوو بۆیە سەردانمان بکردایە بۆیە پێش مردنەکەی ڕێزمان لێ بگرتایە شوێنی ماڵەکەی دادە نەرمینە بەداخەوە ڕۆحی شاد بێ بەم شاخەوەیە چۆڵ و هۆڵە مع العلم ئەبوایسە خاوەنی کۆشک و ڤێلایەک بۆیە لە ناو شار و نەهاتینایە بۆ ئەم دەشت و شاخ و دڕکە بەداخەوە ئەوە سەلمێنێک کە پەڕاوێز خراوە هیوادارم بۆ لەمەو دوا لە دوای مردن ئێمە ئاوڕ نەینەوە لەو نەرمدان پێش مردن برینەکان ساڕێژ بن. چ یادگارێکت لەگەڵ خاتوو نەرمین کە هەرگیز لەبیری نەکەیت؟ وەڵای کارمان زۆر کردووە بەیەکەوە بە تایبەتی لە شانۆیا بە حەقیقەت هونەرمەندێکی زۆر زۆر بەتوانایە بەداخەوە بە حەیاتی جێگەی پڕ نابێتەوە.